گەراجێکە لە ناو بازاری تەوێڵە و پەیتاپەیتا باخەوانەکانی دێن بۆ لای تیمێکی کشتوکاڵی هەڵەبجە کە هاتوون لە سێبەری دارگێزێکدا دەرمانی قڕکەر دابەش دەکەن. دەرمانەکە بۆ لە ناوبردنی نەخۆشی لاڕەشەی گوێزە، چونکە ماوەی 3 ساڵە تووشی دارگێزەکانی هەورامان بۆتەوە و کاریگەری لەسەر قەدی دارەکە و بەرهەمەکەشی هەبووە. نەخۆشەکە لە باخێکەوە بۆ باخێکی تر زیاد و کەم دەکات و باخەوانەکانیش ترسیان لە تەشەنەی ئەم دەردە گوێزە هەیە. زۆر بڵاوە تاثیریشی لەسەر گوێزەکانی دەوروبەرەکە، ئەگەر بنێ تووش بێت ئەوانی کەش توشەکە لەبەرەوە تا ئێستا وەکو لایەنێکی پەیوەندیدار ئێمە پێمان باشە بە شێوەی تیم ئەم دەرمانە یانی بەکاربێنرە یا ڕەش بکرێت. ئەچە ئایا لایەنی پەیوەندیدار وەکو وەزارەتی زراعە، دائرەی زراعە یا لە ڕێگەی ڕێکخراوێکەوە بە هەر شێوازێ بێت وا باشرە، چونکە باخەکانی ئێرە لەوانەیە زۆربەی هەیە کەم موبالاتە، هەیە زۆر گرنگی بە باخەکەینا هەشە بە ئەکسەوە، یانێ باخەکەی زۆر خۆشەوێ ئەبینی باخەکەی ئەوی زۆرتر توشە بێت و ئەمانە. ئێمالیکردن لەمە ینی کاریگەریەکی زۆر نەرێنی دەبێت لەسەر دارو درەخت بە ئام و بنە گوێزەکان. لەگەڵ پێدانی هەرکی سە دەرمانێکی قڕکەر، ئەندازیارەکانی کشتوکاڵ ڕێنمایی لە شێوازی بەکارهێنان و چۆنیەتی بنەبڕکردنی نەخۆشەکە دەدەن بە باخەوانەکان بۆ ئەوەی هیچ نەبێت فریای ئەو دارگێزانە بکەون کە سەرەتای توشبوونی نەخۆشیەکەیانە، چونکە لە ماوەی 2 ساڵی سەرەتای بڵاوبوونەوەی ئەم نەخۆشی لاڕەشەیەدا بەشێک لە دارگێزەکانی هەورامانی وشک کردو لە ناوی بردن. ئەبێ ئەو دارگێزانەی کە تووشی ئەم نەخۆشیە بوون ئەبێ بە تەورزینێک ئەبێ ئەو شوێنەی باش پاکرێتەوە بەم قڕکەرەی ئێمە جوان پاکرێتەوە بشۆرێ. ئەو پاژماوانیش کە لە یەکێتەوە لە دارگێزەکە ئەبێ لە شوێنێکا کوکرێتەوە بسووتێنرێت. اینجا ئەو فەلاحانەی نەخۆشنەکانی بێ هەمویان چارەسەر بکەن. ئەگەر چارەسەر نەکرێت زیاتر تەشەنەیەکە بەهۆی باوە، بەهۆی ئاوەوە، بەهۆی حەشەرەیکەوە کە نیشتە لە شوێنەکەی با بۆ شوێنێکی کە بڵاوبوونەوەی ئەم نەخۆشیە لە نێو باخە گوێزەکانی هەورامان لە کاتێکدایە. لە سنوورەکە نزیکەی 80,000 دارگوێز هەیە کە تێگرا بەرهەمی ساڵێکیان دەگاتە 80 ملیۆن گوێز. بەرهەمی ئەم ناوچەیەش بە باشترین گوێز لە هەرێمی کوردستان و عێراقدا دەنرێت و لە بەر باشیەکەی لە ناو خەڵکیشدا وا باوە کە گوێزی هەورامان بەدەست دەشکێت.